هەر لە ساڵی 1920 ئاگادار بن چەند ڕێکخرا چەند گڕوپێک دروست بن، گڕوپی تیرۆرستی دروست بوون کە کاریان کاری تەخریبی بوو، کاریان تۆقاندن بوو، کاریان کوشتن و بڕینی خەڵک بوو، بام هەر لەنێو ئەو جەیشە ئیسرائیلیە، ئەو جەیشەی با بڵێین کە سەموئێل دایمەزراندبوو و لە پاڵ ئەواندا کۆمەڵێک عەسابە دروست بوون، یەکێ لەوانە کە کاریگەری زۆر ڕاستەخۆی هەبوو لەسەر وەدەرنانی بەریتانیا، ئاگادارن، وەدەرنانی بەریتانیا و داگیرکردنی زەویەکانی عەڕەب لەلایەن یەهودیەکانەوە، لە هەمان کاتیشدا هێنانی چەندەها هەزار، بە سەتان هەزار یاخود بە دەیان و بە سەتان هەزار یەهودی بە قاچاخ هێنایانە نێو فەڵەستینە، ئەویش ڕێکخراوی با بڵێن عەسابەی هاگانە بوو. هاگانە ئەمانە ڕێکخراو بوون دوایەکە کە کاری ئەو هەموو کارەیان کرد و ئەو هەموو شتیان کرد بوون بە بناغەی دروست بوونی جەیشی ئیسرائیلی ئێستاکە. کەواتە بناغەی دروست بوونی جەیشی ئیسرائیلی ئێستاکە هاگانەیە. بۆیە تا نەزانی هاگانە چیە، نەزانی ڕابردووی ئەوانە چیە، نازانی بۆچی جەیشی ئیسرائیلی بەو شێوەیەوە بەو شێوە با بڵێن خەڵکە کوژێتن و گرتن و بڕین و کوشتن، چونکە بناغەکەی لەوانەوە دروست بووە. تا ئێستاکەش با بڵێن سەرانی ئەمانە بە پیریان ماونەتەوە یاخود منداڵەکانی ئەوان هەمان بەرنامە بەڕێوە ئەبەن. ئەم ڕێکخراوی هاگانە ئیشیان چ بوو؟ کاریان کە باسم کرد تۆقاندن و گرتن و کوشتن و بڕین و تەقاندنەوە، چەندەها پردیان تەقاندەوە و کوشتنی خەڵک، تەقاندنەوەی پاسەکان، تەقاندنەوەی هوتێل، تەقاندنەوەی مەرکەز شوڕتە، کە ئەمە وردە وردە لە ساڵەکانی 35 و 36 و 37 وانە چەندەها هوتێلیان تەقاندەوە کە بەریتانیەکانی تێدا بوو. لە هەمان کاتدا لە ساڵی 1946 هەتا 47 47 بۆ 48 169 بەریتانیان کوشتووە بەس بە تەقاندنەوەی مەرکەز شوڕتەکانی مەرکەز شوڕتەی بەریتانی هوتێلەکان ئەو هوتێلانی کە ئەوان تێدا ئەمانەوە و لەسەر ڕێگاوبانەکان سیکە قیتار پرد ئەوانیان هەر هەموو تەقاندنەوە کاری کاری ئەوانە کاری تیرۆری و کاری تیرۆرستی بوو و کوشتن و بڕینی عەڕەبەکان و حەتتا یەک لەو قەسابخانانەی کە ئەنجامیان دا کە زۆر مەشهورە قەسابخانەی دێر یاسینە کە مەشهورە لە نێو فەڵەستینیەکانە کە 300 و نزیکەی 350 نەفەریان لەو گوندە هەر هەمویان گوندێکی بچووک بووە هەر هەمویان قەتل و عام کردووە سەریان بڕینون بۆ ئەو تۆقاندنی گوندەکانی دەوروبەری خۆیان بۆی کە ئەو مەنتیقانە چۆل بکەن و هەڵبێن و لە ترسی ئەوی کە عەسابەی با بڵێن کار عەسابەی ئەو گروپە تیرۆریستەی هاگانە نێت ئەوانیش وەکو گوندی دێر یاسین هەمویان قەتل و عام کە سەریان ببڕێت. ئەمە کۆمەڵێک کار بوون ئەیان کرد کە ڕۆژانە و شەوانە کاری ئەوانە تۆقاندن بوو. یەکەم جار لە عەڕەبەکانیانەدا، دوای ئەوە کە زانیان دەستیان بڵاو بۆتەوە جەیشەکەیان سەبر سەبر زیادی کرد و خەڵکیان بە قاچاخ هێناوەتە نێو با بڵێن یەهودەکانیان بە قاچاخ هێنا ناو فەڵەستینە، چونکە بەریتانیا ڕێگای نادا بەو بەو شێوەیە زۆرە بێت تا یەکەی نیشتەجێبوونیان بۆ دامەزرێنێ بۆیان دروست دەکات، بەڵام ئەوان بە شێوەیەکی عەشوایی ئەیانویست هەر بە عەنتەڕی بێن خەڵکەکە بێنن و ئەمەش جێگای نیگەرانی بەریتانیا بوو، چونکە هۆسە دروستە بوو، شەڕ دروستە بوو، ئینتفازە دروستە بوو، خۆپیشاندان دروستە بوو، بۆی کە ئەم شتە دروست نەبێ وردە وردە بە نهێنی بیانهێنی یاخود لە ڕووی یاساییەوە بێت دایانمەزرێنی، بەڵام جەماعەتی هاگانە گرنگیان بەوە نەئەدا، زۆر بە عەنتەڕی و زۆر بە بێمنەتانە و ئەم کارانەیان ئەکرد و هەر شتێک هاتبا پێشیان بە تەقینەوە و بە کوشتن و بە بڕین و بە تۆقاندن ئەم کارەیان جێبەجێ ئەکرد و ئەیانهێناوە.